نبوونی پلانێکی ئەمنی تۆکما بۆ پاراستنی سەرماڵی هاوڵاتیان و بڵاوبوونەوەی بێکاری و خراپی گوزرانی هاوڵاتیان و کرانەوەی کەرکووک بە ڕووپارێزگاکانی دیکەی عراق دزینی ئۆتۆمبیل لە پارێزگاکە لە حاڵەتەوە دەکاتە دیاردا. حاڵەتەکانی دزین لەم شارە دیاردەیەکی یعنی پەرەی پێداوە زیاد بۆ بەهۆی قەیرانی دارایی و بەهۆی بێکاری و بێئیشیە و بەهۆی ئەوەی کە بەرپرسانی دزینی ئەمنی لەم شارەیە دەوریان نییە و وجودیان نییە و هیوادارم زیاتر پەرەی پێ بدەن بە ئەمنیەت ئەم شارەیە چونکە شارەکەش لە وەزعێکی سیاسی مستەقران نییە و خەڵکیش سارەی مۆدلبەر زەبای فرۆشیە و ئەچێ سارەی نزمەکرێت و ئەم دیاردانەم پەرەی دا لەم شارە. با پیامارێکی پۆلیسی کەرکووک لە ماوەیدە ڕۆژدا سێ ئۆتۆمبیل لاگەڕەکە جیاجیەکان دزراون. پۆلیس بۆ بەرگرتن بەم دیاردەیە هەڵمەتی چڕی بۆ گرتنی تاوانباران دەست پێکردووە. ڕاستە مەسەلەن ڕووداوی لەو بابەتایە، بەڵام بە دواداچوونیش هەیە بۆ کێسە و دوای چەند ڕووداوێک کە ڕوویان داوە دوای ماوەیەکی کورد توانراوە ئەنجامدەرانی ئەو تاوانانە یانە ڕووداوانە بناسیێنەوە و دەرگیریش کراون و ڕوانی دادگاش کراون. بەشێک لە تاوانەکانی کوشتن و دزینی ئۆتۆمبیل لە ڕێی ماتۆرسکیلەوە ئەنجام دەدرێن. پۆلیس تا ئێستا دەستی بەسەر 460 ماتۆرسکیلدا گرتووە. 460 ماتۆرسکیل و ماتۆر دەستمان بەسەرا گرتووە کە ئەمە بەڕاستی بوونتە بێزارکردنی خەڵکی شاری کەرکووک و ئێمە جراتی دوو تونیان بەرامبەرەکەین هەرچ ماتۆرێ بگرین سەلاحەدی پارێزگارە بیداتەوە یا حیزیکە زۆری چەند حیز بوون و لە گومرگە فرۆشێنەوە. بەشێک لە ئۆتۆمبیلانی لە ناوچە جیاوازەکانی کەرکووک دەدزرێن لە بازاری ڕەش و لە پارێزگاکانی تری هەرێمی کوردستان مامەڵە و کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت. نەبوونی پلانێکی هاوبەش و ژووری ئۆپەراسیۆن لە نێوان هێزە ئەمنیە جیاوازەکان ڕێگە خۆشکەر بووە بۆ زیادبوونی ڕێژەی تاوان لە شارەکە. سۆران عەبدولکەریم، KNN، کەرکووک.